بده دیگه برو. Ja. Robert. هیچ نه کلی اعتیادی من اینا خوشی اینا hayvanı hoş Hey!
ما لا دوستی دقیقه تبیده تو یعنی چهار نفر آمد با پرچه؟ نه بابا اگه صورت تو همه بیه تو دو هم روز بچن تو هم بگیرد نه خود دوز میزنه تو دانه بود پرچه Görünüyor.
Basta, basta. Basta, Carta. Basta. Ciao, grazie.
Güveniyor. Kavun gelir ya. Ama bağış kıldı. تصخ لازم يكيد. Hey!
Hey! Kom maar! Kom op! Goed! Goed daar! Volgende!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgende!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar!
Louis! Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, Jack! Volgend jaar!
Hey! Kom maar! Hey! Kom op! Goed! Goed, ja! Volgend jaar! زۆر سپاس بخۆی بەڕاستی دەزانی یاری کاس یعنی یاریەکێک لایە یعنی دەبێ ئەو گێمە یعنی تعویزی نییە الحەمدلله ئێمە موفق بین بەس دو گۆڵمان شەوتی دوم یەکەم دقەی ئەخیری شەوتی دوم دقەی ئەخیریمان خوارد ئەتو دەزان یاریزانی مە هەموو گەنجن احتیمامە لەسەر گەنجا بەس الحەمدلله سپاس بخوا ئەمڕۆ موفق بین و چوینە دەوری 16 ئینشاڵڵا داهاتی یانەی دۆک زۆر باش دەگەڕێتە خۆلینات. بەڵێ
سەرتا بەنای خۆی گەورە میرەوان بەگشتی خۆتان شێوازی ئەم جامە زانن جامی کورسان بە یەک دۆڕان ئەکریتە دەرەوە ینی هەردوویانە حەزرێکی تەواوەتیەکەن بۆ یاریەکە ئەتوان بڵێمە لە گێمی یەکەم لە خولەکانی ئەخیر توانیمان گۆڵی بەرامبەر بینەوە لە گێمی دووەمیشا بە هەمان شێوە بەڵام تا ڕادێک دۆک لە ڕووی فرسەتەوە لە ئێمە باشتر بوو ینی ئەتوانی استغلالی و فرسانە بکەن لە ئێمەیانە بردەوە بەڵام بەگشتی توانیمان لە کۆتا خولەکان گۆڵی بەرامبەر بینەوە و گیانمانە یاری پەنارتیات بڵێن پەنارتیاتیش تۆزە شانسی تیا ڕاستێکی